حزبی دموکراتی کوردستان ئاماری قوربانی و برینجارەکانی بردوومانەکەی دوێنێ سەربارەگاکان یعنی بڵاو کردەوە و بڕیارە ئەمڕۆ لە ڕەسمێکدا شەهیدەکان بە خاک بسپێردێن لە کۆیە. بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەو بارەیەوە بڕیار نامێق نێردراوی کێنێن لە کۆیەوە لەگەڵمانە. بڕیار چ زانیاریەکی نوێت لایە؟ ئەگەر بە کورتی پێمان ڕابگەیەنی سوپاس دەکەین. ئەمڕۆ کاتتان بەزە ڕاستیە لە بەرەبەیانی ئەمڕۆ ئێمە کوتیمی کێنێن لە قەزای کۆین. بەڵام هەموو ئەو شوێنانی کە حاڵەتەکان ڕووداوەکەی ئاساری ڕووداوەکەی دیموکراتەکانی دێلێنە لە دۆخێکی ئەمنیایە لە دۆخێکی میتوندایە لە سەلای پزیشکی دادین بەیە ئەو کەرمانی کە لەوێن سکن و دفنی هەم بۆ کراو ئێستا ڕاستەخۆ دەچێت بۆ مەراسمی و خاکسپاری. بەڵام بە هیچ شێوەیەک ڕێگە ناچێت کە جەزاکانی ڕاگەیان ڕووماڵ بکەن، نە بە ڕاستەخۆ و نە ناڕاستەخۆ. یەکەم کەرم خرایە ناو ئۆتۆمبێلی ئەمبولانسەکە هەر تەرمی شەهیدەکانی زۆرەوە، بەڵام ئەوەی زانیاریە چوار تەرمیان ناخستێنەوە. هەندێک لە تەرمەکانی تەرمی تەواوەتی نین پاچە پاچە بوون لە دوای ڕووداوەکە کە کۆتراونەتەوە، بەڵام بەهۆی مەسنجەرت یاخود ناسکەوەی بەشێک لە ناشی ناسراوەتەوە. زۆر لەش ئێستا هەر لە بارەگای حزبی دیموکراتی زۆر بە هیچ شوێن هەموو بە هەموو شوێن بڕیار ڕووماڵکردن کاتی پرسەکە ئێستا لە باردۆخێکی ئەمنی توندا لە بەدەم پزیشکی دادوایی مەکان یەک بێرێخرێ ناوتونبێنەوە یان بە دیز مەراسمێکی ڕەپوشی بۆ ناکردو ڕێک بە خاتپاتنە ئامەدەبوون تەنها کەسی یەکەم و دۆمی باڵێ کەرمانی کلێ بە خاگەسەرن. ئێستاش حکومەتە ئەوەی کە بەرەو گۆڕستانی شەهیدانی دیموکراتەکان بەڕێبکەون دەوێ بڕیارە مەراسیمەتە بەڕێوە بچێت. بەڵام بەدێ هیچ ڕووماڵێکی جەزاکانی ڕاگەیاندن لە گەشتەکانی باسیێڕدانداییتانەیمەی سەبارەت بە دوابڕیاری حزبی دیموکرات کە لەسەری سیاسی کۆ دەبێتەوە دوابڕە شوێن و کاتی سەرسەکەدا دەنێت کە سوێنی بۆ لەسەدانە سیاسیەکان بەڕێوە دەچێت. بەڵێ، برانامە پیانەری کێنێن نێردراوی کێنێن لە کۆیە. سوپاس بۆ زانیارەکانت. لەگەڵ نیاد